هەموو یەکخستنی توانایەک یەخستنی هێز و سەلیقە و بیر و بۆچوونێک خزمەت بە دۆزێکەکە هەموو پەردبوون و ناکۆچیەک دەرفەت بۆ خیانەت و بۆ خۆخۆری و بۆ شەڕی براکوژی و ئەمانەیە نەتەعارە لەم ڕوانگەیەوە من پێم وایە هەموو یەکخستنی هێزی نەتەوەیەک توانا و سەرمایی مادی و مرۆیی نەتەوەیەک ئەبێتە هێز بە دۆزەکەیەدات ئەبێتە هێزێک بەرامبەر نارەکانی وەستێتەوە ئەبێتە فشارێک تا ناوچەیەن ناوخۆیەن نێودەوڵەتیەن بەدەم ئەم دۆز و داواکاری ڕەوایانەوە بن بەڵام من پێم وایە هەموو یەخستنی توانایەک هەموو یەخستنی سنوورە نەخوازراوە سیاسیە دەستکردانە هەڵۆشانی ئەمانە یەخستنی ئەم نەتەوەیە هێز و گوڕوتینێک بە دۆزەکەیە بەخشێ و وەگوتمە بێتە فشارێک بۆ سەر هێزە نێودەوڵەتیەکان تا بەدەم داوای ڕەوایەوە بێت ڕاستی منەک لە واقعیەوە لە بارودۆخەکە بڕوانم هەستەکەم بەداخەوە ئەو ڕێڕەوە مێژووی و ئەو شێوازی سیاسەتکردن و خەبات و شۆڕشکردنە بە جۆرێک بۆ ئێستا ئەم یەخستنەی زۆر ئەستەم کردووە و زۆر من ناومێدم لەوەی کە ئەم هێزانەی باشوور بتوانن بەو شێوە خوازراوەی کە نەتەوەیەک خواستێتی کە ئەم هەرێمە چاوەڕوانێتی ئەمانە بتوانن هێز یەخەن توانا یەخەن بۆ چوون و توانا مادی و مرۆیەکان بخەنە گەڕ لە پێنا بەدیهێنانی خەونەکانی ئەم نەتەوەیە هەرچەند بەڵێ هەموو شتێک کاریگەری خۆی هەیە کاتێک نمونەیەک لە یەکخستن و پێکەوەبوون ئەبینرێ ئەبێتە ئەزمونێک ئەکرێت باشووری سوودی لەبەر بگرێت ئەو خەباتە شەوە خەباتکردن و شەوە سیاسەتکردنی لە مێژینەی ئەم هێزانەی باشوور بەڕاستی وای کردووە نەتوانن بەرامبەر بە مافی ڕەوای نەتەوەکەیان بەرامبەر بە داواکاریە یاساییەکانی هەرێمەکەیان لە پایەوە بۆستنەوە و دژی نەیاران و داگیرکەران نەخێرێکی جدی بکەن وەک گوتم دیارە ئەویش هۆکارێکی ئەو ناکوکە ناخۆیە حیزبەکانی باشوور بووە کە بە درێژایی ماوەی خەباتیان هەیان بووە ئەو ناکۆکیە شەڕی ناخۆی لێکەوتوێتەوە ئەو ناکۆکە ناچاری کردوون بۆ بەرژەوەندی خۆیان و پاراستنی خۆیان پەنا بۆ هێزێکی دەرەکی بەرنەسا و هێزە دەرەکیانە ئەوان ناچارەکەن کە بە شێوازێک مامەڵە بکەن کە بۆ ئەوان باشە بۆیە لەم کاتا من هەر ئەویان لە چاوەڕێیەکەم کە بەو خەجاڵەتی و بێدەنگن بەرامبەر مەم هەموو سنوور بەزاندن و پێشەلکاری ماف و خەڵک و ژینگەی ئەم هەرێمە ڕەوادات زمانێکی خڕیزی نێوماڵی کورد زمانی پاراستنی دەستکەوتەکانی میلەتی کردووە بەرەو پێشچوونی قەزی کوردە لەسەر ئاستی نێودەوڵەتی و پێچوانەشەوە تێکچوونی ڕیزەکانی میلەتی کورد و پەرتەوازەبوونی نێوماڵی کورد لاوازیە بەخشێ بە قەزی کوردی و قەزی کوردی ڕۆژ بە ڕۆژ پاشەکشێکە و داگیرکەرانی کوردستان دەتوانن ڕۆژ بە ڕۆژ خاچی کوردستان دیاری بکەن داگیر بکەن دیارە بەنسبەت ئەو بارودۆخی کە ئێستا لە کوردستانە هەیە و لاانسنوورەکانە بەداخەوە ڕۆژەڵاتی ناوەڕاست بەگشتی و ناوچەی کوردستان بە تایبەتی شوێنی پێکدادان و ململانی هێزە داگیرکەرەکان و هێزەکانی ناوچەکەیە و میلەتی کورد لەو نێوەندا بە درێژایی مێژوو بۆتە سوودماکی ئەو ململانیانە و جگە لە ململانی زلهێزەکان و بۆ خۆی کێشەی کوردیشکە کووردا بەش بۆ بەسەر دەوڵەتەکانی دیکەدا نانێن بە مافی کووردا بۆیە ئەو میلەتانش ئەو دەوڵەتانش کە دانانن بە مافی کووردا بێگومانە بێتە شوێنی شەڕ و ململانە چونکە میلەتی کورد لەسەر مافەڕاوەکانی خۆی هیچ کاتێ سازش ناکات و هیچ کاتێت تەسلیم بە ئیرادەی داگیرکەران و دژمنانی میلەتەکەمان نابێت و ئەمە شەبێتە هۆی دروستبوونی شەڕ و ناشیۆکی ململانێ و ئەوەی کە بە درێژایی مێژوو هەیە کوشت و کوشتار لە هەموو لایەکە کرێت چونکە شەڕ تاکلایەنە نییە و تاکلایەنە زەرری لێ ناکات بەداخەوە هەموو لایەک زەرری لێیەکا و شەڕ ئەبێتە ماڵوێرانی بۆ هەموو ناوچەکان
ناوچەکە بۆیە من داواکارم لە گەلانی دیکە کە دان بە مافەڕاوەکانی میلەتی کووردا بنێن ئەبێت و میلەتانی سەردەست لە ناوچەکە دان بە مافەکانی میلەتی کووردا بنێن و ڕێز لە مافەکانی میلەتی کورد پێم وانە نا هیچ دارێک بسووتێ نا هیچ خوێنێک بڕژێ لە هەر لایەک بێ من وەک خۆم داوای ئاشتیەکەم بۆ گەلانی ڕۆژەڵاتی ناوەڕاستکە و هیوادارین گۆڕانی ڕێشەیی بێتەکایەوە داگیرکاری بوەسێنرێت بێگومان من پێم وانە تەنها کێشەی ئەو تورکیا کە هاتوۆتە سنووری کوردستان باشووری کوردستان و پێم وابێت لە ئایندەدا زیاتر هێزەکانی لە ناوچەکە زیاترەکات و هەدەفیشی تەنها پاکەکە نییە چونکە لە استراتێژێتی دەوڵەتی تورکیا کە خۆی بە میلادگیری دەوڵەتی عوسمانیە زانێ ئەم ناوچانە هەمووی بە سنووری خۆیە زانێ هەمووی بە قەڵەمڕەوی خۆیە زانێت بۆیە ئەمە خەتەرناکە ئەم استراتیژیت و دەوڵەتی تورکیا بۆ ناوچەکە هەیەتی من پێم وابێت لە ئایندە خوێنڕێژی زیاترەکات لە ناوچەکەدا و زیاتر سنوورەکانە بەزێنێت.